ئۆردوگاکە وەک زۆرێک لە ئۆردوگاکانی تری عێراق ساڵی 2016 دروست کراوە. کاتی هێزەکانی عێراق و هاوپەیمانان هێرشیان کردە سەر دەوڵەتی ئیسلامی. دەستیان گرت بەسەر ئەو ناوچانەی ژێر دەسەڵاتی داعش. لەو شەڕە 1 میلیۆن هاوڵاتی ئاوارە بوون. زۆربەیان ڕوویان کردە هەرێمی کوردستانی نیمچە سەربەخۆ لە عێراق. لە دوای ڕاکردنیان، زۆر جاران گەنجەکان دەستگیرەکان بە هۆکاری بوونی گومان کە سەربەداعش بوون. زۆریان گوناهبار دەچوون و زۆریشان بێگوناه بوون. مەحموود داوای لێکردین دەموچاوی نیشان نەدێ بە هۆی پاراستنی خۆیەوە. بە تۆمەتی یارمەتیدانی داعش لێکۆڵینەوەم لەگەڵ کراوە و دادگایی کراوم. لە دواییدا ئازاد کرام. بۆیان دەرکەوت کە پەیوەندیم بە داعشەوە نەبووە و ئەوەش 2 ساڵی خایاند. مەحموود وەک 200 کەسی تر لە کەمپەکە تەنیایە. لە زیندانێکی ژێر دەسەڵاتی کوردەکان ئازاد کراوە. بەڵام پەراوی ئازادکردنەکەی لە شوێنەکانی تری عێراق دانپێدانراو نییە. لە عێراقێک کە زۆرینەی دانیشتوانەکەی عەرەبن و خێزانەکەی ئەویش لەبێژی. ئەگەر هەوڵ بدات بگەڕێتەوە بۆ ماڵەوە، ڕەنگە جارێکی تر دەستگیر بکرێتەوە. لە کاتێکدا حکومەتی عێراقی پلانی داخستنی ئەو ئوردوگایانەی هەیە لەسەر تاسەری عێراقدا کە نزیکەی 2 میلیۆن خەڵک دەگرێتەوە. لە نێوشاندا خێزانەکەی مەحموود. مەحموود بەم دواییە لە ئوردوگاکە هاوسەرگیری کردووە. داکیشی هێناوە لە دێکەیانەوە بۆ ئوردوگاکە. بەرپرسی ئوردوگاکەش پێی وایە بێ هەبوونی چارەسەریەک ئەم خێزانانە شوێنی تریان نییە بۆی بڕۆن. گەنجەکانی ئەوەی لەم ئوردوگایەدا دەژین دەڵێن ڕقلێبوونەوە لە دژمان لە پەرەسەندندای ترسناکیشە. محەممەدی 21 ساڵان داوای لێکردین دەموچاوی ئاشکرانە کێرە بەردەم کامێرا. ئەگەر ئەم ئوردوگایە دابخان کوشتارگە دەکەوێتەوە. لێکم خاڵی پشکنین پرسیار دەکەن. دەپرسن لە کوێوە هاتوویت؟ بۆچی هاتوویت؟ بۆچی تاکو ئێستا لە ئوردوگا ماویێتێتەوە؟ لەم سات و وەختەدا تەنها ئەندامانی سەر بە دەوڵەتی ئیسلامی لە ئوردوگاکەدا دەژین. ڕێکخراوەکانی خێرخوازی دەڵێن بەدەیان 1000 کەس بێڕێوشوێن بوون دوای داخستنی هەندێ لە ئوردوگاکانی ناو عێراق. دەستگیرکراوەکانی پێشوش لێرە کە پڕاوی ئازادکردنیان ناوچەکانی تری عێراق دانپێدانراو نییە دەڵێن خانووەکانیشمان بۆ هەتاهەتایی لەدەستداوە.